ئەمڕۆ ساڵێک تێپەڕی بەسەر داگیرکردن و دەستپێکی تاوانەکانی ڕێکخراوی تیرۆسی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش لە باژێری شنگال. ڕۆژنامەنووسان و ڕۆشنبیرانی دەڤەری گرمیان داواکارن حکوومەتی هەرێمی کوردستان تاوانەکانی تیرۆریستانی داعش لەسەر ئاستی نێودەوڵەتی بە جیهان بناسێنێ. ئەرۆکو ئێمە ئەزانین کە ساڵێک بەر لە ئێستا و لە ڕۆژێکی وەکو ئەمڕۆدا شاری شنگال بەر جینۆسایدێکی زۆر گەورە کەوت و هەروەها ئەبینین کە زۆربەی خەڵکی ئەو ناوچانە یەزیدی بوون و بەر قوربانیەکی زۆر کەوتن لەلایەن دەستی ڕەشی تیرۆرەوە و منیش وەکو ڕۆژنامەنووسێکی گەرمیان داوا لە حکوومەتی هەرێمی کوردستانەکەم کە ئەم دۆسەیە ئەم بە جینۆسایدکردنی شاری شنگالە بە جیهان بناسرێت. من وەکو فۆتۆگرافەرێکی ناوچەی گەرمیان داواکارم لە حکوومەتی هەرێمی کوردستان هەمولایەنە پەیوەندیدارەکان کەیسی تاوانی شنگال بکرێ بە جینۆساید و بناسێنرێ لە ئاستی نەودەوڵەتیدا. ئێمە باشترین فرسەتە لەم کاتە بۆ ئێمە شانسێکی زۆر باش منێ پێچێت لە وەکو کەیسی هەڵەبجە و ئەنفالەکان نەبێت لە کاتی خۆی کە ڕژێمی دیکتاتۆری بەعز لەو کاتە دۆستێکی وڵاتانی ئەوروپا بوو، بەڵام لەم کاتە دوژمنی شنگالیەکان کە ئێستا ئەمڕۆ بۆتە دوژمنی وڵاتانی غەرب لەوانەیە فرسەتێکی باش شانسێکی باش مانە بێت کە ئەمڕۆ ئێمە ئەم کەیسە بتواتی منێ بیجوڵێنین و بە جیهانی بکرێت و هیوادارم لە ئایندا کاری باشتر بەو ناوچانە بکرێت. هاتوو چۆی گەرمیان بە وەستانی ئۆتۆمبیل ڕێزی لە ڕۆژی جینۆسایدی شنگال کرد. هاوکات قەڵەمێکی دیاری بواری ئەنفالیش لە دەڤەری گەرمیان پێیوایە کە حکوومەتی هەرێمی کوردستان هەوڵی جدی نەداوە بۆ ئەوەی ئەو تاوانانەی دەرحەق بە گەلی کوردستان ئەنجامدراون لەسەر ئاستی نێودەوڵەتی کاری جدیان بۆ بکاو بە جیهان بیان ناسێنێ. ئێمە ئەمڕۆ وەکو ڕێزێک یەک لە کاتژمێردا سەرجەم جمجوڵی هاتوچۆی ئۆتۆمبیلمان ڕاگرت لە ناو شاری کەلار. دیارە سپاس بە شۆفێران کە هاوکاریان کردین. ئومێد دەکەین لە ساڵیادی ئەم کارە ساتە بتوانێت هەنگاوی جدی بمرێ بۆ ئازادکردنی ئەو شارە و گەڕانەوەی ئەو کەسانی کە بەدیگیراون بگەڕێنەوە نێو باوەشی خانەوادەکان. چۆن لە ڕابردوو حکوومەتی هەرێمی کوردستان نەیتوانی ئیش لەسەر پرۆسەی جینۆسایدی کورد بکات لە ڕابردوو کە ئەنفال و هەڵەبجە و بارزانەکان پێم وایە لەمەی شنگالش دیسان حکوومەتی هەرێم کەمتر خەمە ناتوانێت ئیش لەسەر ناساندنی وەک پرۆسەی جینۆسایدی یەزیدیەکان بکە. بەداخەواڵم و لەگەڵ ئەوەشان نەیتوانیوە بابەتیانە مامەڵە لەگەڵ ئەو بارودۆخ و گوزەرانە بکا کە خەڵکی یەزیدیەکان و ئەو کەسانەی ئێمە ئەو خێزانانی ئێمەیتیان کە لە شنگال لە دەستی دڕندەکانی داعش هەڵات نەیتوانیەوە بیکا. لەبەرەوەی نایەوێت و خزمەتیشی پێناکری حکوومەتی هەرێمی کوردستان بە کەسوکاری قوربانیەکان بە تایبەتی یەزیدیەکان. بەر لە چارەکە سەدەیەک نەتەوەی کورد لەلایەن حزبی باسی ڕووخاوە تووشی قڕکردن و جینۆساید بوویەوە. پاش چارەکە سەدەیەکیش ئەم نەتەوەیە جارێکی دیکە لەلایەن ڕێکخراوی تیرۆریستی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعشەوە ڕووبەڕووی قڕکردن و جینۆساید دەبێتەوە. بەڵام ئێشتا هەوڵەکانی حکوومەتێک لە دوایەکەکانی هەرێمی کوردستان بۆ ناساندنی ئەو تاوانانە لەسەر ئاستی نێودەوڵەتی و جیهان بە جۆرەی پێویست نییە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگە